بەژیان دۆستێکی دیکە و ئێوارە و بەربانگێکی دیکەی ڕەمەزانی پیرۆز سڵاوتان لێبێ. من هێرۆ مەولودی ئەمجارە لە دەروازی ڕاپەڕین لەناو بازاڕی ڕانیە لەگەڵتانە. شەوانی ڕانیە و شەوانی شار و گوندەکانی هەرێمی کوردستان بگومان لە مانگی ڕەمەزانە جیاوازە لە شەوانی دیکە. جووڵەی تێدایە، ژیان بەردەوامە و خەڵکی سەرقاڵی ئیشوکاری خۆیانە. زۆر نەویست و داخوازی لە مانگی ڕەمەزان بۆ کاتی بەربانگ بە تایبەتی زۆرەکانی شیرینیە. پێکەوە لە ناو بازاڕی ڕانیە سەردان یەکێک لە کارگەکانی شیرینی دەکەین با بزانین کە زۆر نەویست و داخوازی لەسەر چ زۆرە شیرینیەکە و چۆن بەرهەم دێت. لەگەڵمانە هاوڕێ بن. سامیر لەگەڵ بازارەکە چۆنە هێدی هێدی لە جەژنیش خەریکی نزیک دەبینەوە؟ خۆتان ئامادە کردووە؟ بەڵێ، سەرەتا بە خیراتتان دەکەین. نەخوا بە زێر بازارەکەمان زۆر باشە، ئەم دووسەنا بەخوا شیرنیەکەمان خواستی زۆر لەسەرە. نەخوا بە زیاد بێت. ئامادەکاریتان کردووە دی بۆ جەژن؟ چونکە چەند ڕۆژێک ماماوە بۆ جەژن نیە؟ بەڵێ بەڵێ، ڕۆژی دووشەمە کۆتایی پێدێنین لەسەر لاگرین لەیش. هەموو جۆرە شیرنیەکمان ئازرە بە بەردەوامی. باش، ئەو شیرنیانی کە بۆ ڕۆژانی جەژن ئامادەی دەکەن بێگومان جیاوازە لە ڕۆژانی ڕەمەزان. بەڵێ، لە سەرەتای ڕەمەزاندا بە حەقیقەتی بانی لوقمە قازی زۆر خواستی لەسەر بوو، بەڵام بۆ ڕۆژانی جەژن پاکلاوە ئەوانە مجبێتی خەڵک زۆر پێی گوتیم بۆ پاکلاوە بۆ ڕۆژی جەژن بۆ میوانداری ئەوانە دی تقریبێت 2400 سینیە هەپاکلاوەمان حازر کرد و ئینشاءڵا بۆ ڕۆژانی جەژن پێشکەشی بە خەڵکانی دەکەین کە داوان کردووە. ئەگە سەردانی بەشێکی زۆر لە قەنادەکان یا خۆدەوانی شیرنی خانەکان دەکەین کە شیرنی دروست دەکەن، دەبینی زیاتر لوقمە قازیە و بامیە و زلوبێ ئەمانە دروستکراوە. یان دێ بڵێین شیرینی دیکە بجوێخراوە لە ئێوە شەروا بۆ لا ئێمەشوا لەو مەتیقە واقەتی ڕاستە بامیە و لوقمە قازی خواستی زۆری لەسەرە ئەو داپلێمان هەیە لێرە پێ دەڵێن ڕانەکەل، بەڵام پیاسەکەی کەرکووکیە بە ئەسڵ گەشتۆتە لای ئێمە. یعنی شیرینێکی تابەتی کەرکووکە؟ بەڵێ بەڵێ، قیاسەکەی گەشتۆتە دەست ئێمە، ئەمە لێرەکانە دروستی دەکەین. ئەویش خواستی زۆر لەسەرە، خەڵکێکی زۆر بەکار. بەڵێ، خەڵکێکی زۆر دەیخوا تا موچێشێکی تایبەتی خۆی هەیە. لە ڕانیە کە سەیرەکەی کەشوهەوای ڕەنگە فێنەکتر بێ، ئەو جێگانەی کە کەشوهەوا فێنەکترە بیست و داخوازی بۆ شیرینی زیاتر، یا شوێنی گەرمزە وەکو وەستایەک لەو بارۆچتاکاری؟ بە حەقەتی وایە ڕاستە، ئێستا ئەمە وەستا هەبوو تەلەفۆنی بتەلە برادرم هەیە لە کەلار دێک و بە حەقەتیشی بازارمان زۆر ساردە بە حکمەوەی کردجەوەکەی کەلار گەرمە. لە سۆران برادرمان لەوێ دوکانی هەیە، بە حەقەتی داوای شیرنی لێ ئێمە دەکرد، فریانە دەکەوت بە حکمەوەی کە ئەوێ فێنکە. شوێنە فێنکەکان بە حەقەتی خواستی زۆری لەسەرە. تایبەتی زۆر شیرنیانی کە ئێوە دروست دەکەن دەبینم بە چەندین زۆرە. وەستای تایبەتان هەیە بێک ما وەستانەکە؟ بەڵێ، ئەمە بەبێ خواستی خەڵک دو شیرنی دەتوانی دروستکەین. حتا سەد جۆر شیرنی دەتوانی دروستکەین. سەد جۆر شیرنی؟ سەد جۆرەکە لە یەک ڕۆژا فرۆش لە یەک ڕۆژدا ناتوانی دروستی کەی، بەڵام موشتەری دێ بڵێن مارکێتەکان ساردەمەنیەکان بۆ نمونە دەڵێ شیرنی ئێرانیمان بکەوە تەڕێی پێ دەڵێن، یان کێکی عیدی میلادمان هەیە، ئەنواع شتمان هەیە. ئیدی بە پێخواستی ئەو مشتریە دەتوانین دروستی کرد. ئەگە بیست و داخوازیان لەسەر بێت داوا دەکەن. بەڵێ، ئێرانیشمان هەیە، ئەوانە هەموو قیاسی ئێرانی نین. یعنی قەنادیتان؟ بەڵێ، قەنادی. ئەو وشکە ئێرانی پێ دەڵێن، ئەوە قەنادی پێ دەڵێن. ئەو قەنادی؟ بەڵێ. ئەو بوونمە بینی ئێوە ڕۆژهەڵاتی کوردستان مەودایەکی زۆر نیە نزیکی سەر سنوورین. ئەمە کاریگەری هەبوو لەسەرکە قەنادی ئێرانی. بەڵێ، وەستا زۆر پەیوەندیمان پێوە دەکات. پێش خۆشە لێرە ئیشکەم بە حوکمی ئەوەی کردباری ئابووری وان داتە پیوە دێن لێرەکانە زۆربەی وەستا ئێرانیەکان ئیش دەکەن. لەخوا بە زیاد بوو مەوش باشە، ئێمە سمعاتەکانیان لێ وەردەگرین. ئەو مەوادی کە زۆر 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 بەکاردێ لە ناو شیرنی خانە، بزان شەکر زۆر بەکاردێنەوەن. ئەمە نووسێکی شەکرێک زۆر کەم بەکاردێنن، ئێمە شیلەی تورکی بەکاردێنین. ئێستا ئەو بامیە، ئەو بامیە ئێمە ڕاستە، ئەو بامیە دوو جۆر بامیمان هەیە، ئێرانیمان هەیە، عراقیشمان هەیە. ئەو بامیە گەنی و چلۆش بخوای ئینسان زۆر تاثیری تێناکات لە بەرەوەی شیرنیەکی نووسێت کەم هەیە، بۆیە خواستیشی لەسەر شیلەی تورکی بەکاردێنین. بتت کە زۆرترین شیرینەیە کە لە مانگی ڕەمەزاندا داخوازی لەسەرت چ بوو؟ بامیە و لوقمە قازی و پاقلاوە. لوقمە قازی؟ بەڵێ. پێکۆ بچین با بزانی کە ئەم لوقمە قازیە چۆن دروست دەکەن و پێکاتەکانی؟ فەرموو، پێکاتەکانیش لێ پێ دەڵێن. فەرموو.
وصل لشتن صعب شونه کشتن زور گرمه لمجر والله گرمه آره والله گرمه به همینه نه کار کردن که ملیرا پرسه بخوا زحمتی هیه همه لقمه قازه که بله او لقمه قازه که پیشتر شربم زوره بو یعنی لرابردو ده نه لرابردو لرابردو قرصر بو جیازه نبو بدست درست من ده که استه ایمان منت بس گرمه که نه استه بس گرمه که نه استه لخواب زیاده رو استه هیچ زور پیدا بو همو جیازه ایشی دست نمه بو یعنی آسانکاری زوری بود. آسانکاری بالا زود درست بود. باشه پیکاتی لقمه قاضی رنگ زود لخان منج نمال درست دکم. بله هند زرد بینی چون که بدست درست دکه به همو شکل درده. بله همو توی یک دسته. به هوی او جهاز داره. به هوی او جهاز یکی از درده چه. جرانش درست من دکه هر دامه قیه یکی از من درده کرد. استاگ بله نه من دتوانی آب چوب بیه. وای استاگ سر زیاله یه لیت سپس درست که. بله ما وقت می‌بینیم. چند کناری دیگه ما. استاد کناری تری ما و برجانی ما و بله. اما لب کناری یکم دا که بم زوره به جهازه که دید به یک شکل دیده یعنی یک سایزه بله گورو بچوکی نیا گورو بچوکی نیا بله اما دوی اما چیلی دکه دوی اما دیخینه تاوی که تر سوری دکه نوا دوی دیخینه نو شیلو ارزی دکه چن اکی دیو بسو کرد کجمر که نبلا انسان خلک اکی دیو تقریبا ده دقیقه آوه ده دقیقه نو دقیقه دیگه ده برجه بچوکیشتان هاو گورشتان بله لقمه قاضی تو این گیس کپ کن گورش کن ام لقمه قاضی زیاد لیستی لسری بامیه کا و بامیه کا رمضانم بله لقمه قاضی بیعت خواستی لسره جا او پیکاتی که استا دبینه نبرد سا و زر در تو دوای قوی کی خوش رنگ در دی رنگی بگم من دوای تامیشی خوش دبی تامی خوش دبی سیو سی اگه من حزم لبی لما علی لقمه قاضی درست کم دبی سیو سی بکار بینم لقمه قاضی درست کردنی تنانت آوی تو رشیلو تنه آویشیلاتین؟ آه، آردی ترچی، آردی صفر. اما آردی گناه به بلوک مقاله. آردی سه صفری ده ونیا. آه، آردی ستی ده ونیا. جا آردی اوزانه سرگوله یا آن باشن ترچین. اگه آردی دیگه بکار بی بواشی و دنده؟ نه، به زور ناشیرن ده. هلکه شیتی ده کین؟ هلکه، هلکه با خواستی خواسته. عزت بته ده که عزت کته نه که. لک ماستی ده ونیا. ماستی ده. آه، ماست بتنان در بوی تو زکریکا و روناکی. باشه، بو یک چیلو آرد. اگه یک چیلو آردم ده بیه بتن ماستی تکم. نیو پرداخت ماست. نیو پرداخت. بله. ای وسط لیر شکلی تی نکدی نه؟ نه نه نه. وشی لکیتی. وشی لکیتی. گاو جاره کناکی دوام برشه آزاد دیکته نوشی. خب وقتی من که لقمه قاضی درست کنم آردم دوی. آوم دوی. زیت دوی. شکل دوی. وسیک نه وکی زیت که. بله. خم تو زه خم رشید دوی تی که. باشه. اسم کناکی تو آب بود. سیم زاین دوای جوان سری که نبود که رنگ سرکی که خود کاوی کی جوان خوی نشان داده نیه؟ انشالله بله. با تو آب زه انشالله کناکی دوام ببینیم. او فازش شیلو من درست کردنیا. بله، او تقریبا. خوشم تی خز باستم، خوشم لگلاد. راسته که دست خوش به تو شاو کرد بی. عادی. واسه او لقمه قاضی که او تابو، بس بامی زور او دوری جبینم بر رنگو، بر نکه تو خواره واسه، واسه که من لب تو خرید. دبینم سن زوری دیکش بامی درست کرد و. بله، او بامی ورده. حالا کمانه هنجیر من هیا، بامی وسط و دریش هیا. سأل وانی که باست کرد. اول همیشه مستزیات لسره. بله، او بامی ورده او لقمه قاضی رمضان بیعت خواستی لسره. زد سیت بخوام که کم بخون زور بخون. اگه زور بخون با تو باشه، بس اگه زور بخون بخوای خرابه ونیا. ولی من به حقیقتی نمیتونم خرابه ولیم یه وقت که تو سر خواستی. الان شیرینی خرابه دی بینی خم من به واسطه. شیرینی خرابه. اگه بو خلاو اگه بو خلاو بود تندرستی فلام لگلا وش داد من اگه خوارنه کی زور خوار یک دو دنک شیرینی بخوی خراب نیا یعنی همو جاره نکنه من بخوم جمله دکتر بالا شیرینی لسر تریز تاثیر کی وای ما بس زور نه نسم فاز شیلو خون نه نه بلام خو تو انسان انسان روشوان اگه یک دو دان لو بخوا و زه رگ دیدات نه هات برستی تو ببرم بس نو که اینه که تندرستی بدهیم با حوالاتیان اوش جوره گیدره اوش خواستی لسر او همزیره همش خواستی او هنجیرش خواستی زور لسر او او هنجیره بلای زور به تامو بونی خوشی بونه که زور خوشه تامه کشی دلیم که زور خوشم دستکم خوش به وصله جا زور سپاس عشنات کردیم بم زورانه که چندید زور ها بگم من لهر شارکی کردستان و لهر شوینه کی کردستان و هر شوینه به شوازی زیاواز شیرینی درست کن به تایبتی با بربنگن هیوادار این که جیان به کم تان شیرین به تو هر دب شیرینی جیان تان زور به اگه درد شیرین زور نخوک و وصلش بسی کرد
لسر تیری یک دو دنگ شیرینی بخون زور زور باشم. دیره دادینه کوتایی برنامه پروگرامی جیان دوستی زارمان زلوبیه کمان نارانیه زلوبیه کشمن بگمان زلوبیه شن هر حیه زلوبیه شن یکی که لخوار نتایبه تکن که لرمزانه درسته بیم یو ایسر کتن بو همو لیکتن و یو دارین که روژکانی رمزان به تایبتی لام بانگه دا که نوجو تعاف عباداتکن سردمیان قبولی درگای حق تا پیگشتنه که دیکه و دیداری که دیکه که تکشت بو همو لیکتن